ئەڤرۆژ و ئەڤدەمێن و بوهار هات و چلە چوو کەت خوار و کۆلە و نەیار بونج ساڵێ رابردوو سەتەمکار کۆچا داوی سەرڤێ عەردێ ئیرۆ دی مێر و مێرخاس و زانا مرن کردن بەحراوی تۆز و قرێژە نەیار گەمارە سەر کۆلەدار با هۆزاش و ڕەشا من دەرکردن دەر دۆری وار پاقش بووش بندەستی کۆنێ ڕەشی راخستی ستون و بەر چیتێوی من شکاندن بیدەستی مرۆڤ لوارێ دارە ترسێ ناخوێش کەفتارە سەریدا ناخێ تجار جرۆڤی و سەیارە سیکە ئالامەی رەنگین ڤەدا لە جوودی و مەتین خویابوو جۆری سیپان ئەڕەڕات و لە حەمرین کوردم مێر و لە هەنگم سەرڤێ عەردێ بدەنگم ژ جیهانێ تەڤیرە ئەزرێبەر و پێشەنگم